لەگەڵ تێکچوونی دۆخی ئەمنی عێراق و زۆربوونی شەپۆلی تەقینەوەکان لە بەغدا و ناوچە جیاجیەکان عێراق بەرپرسێکی حزبی شیووعی کوردستان لە سنووری پارێزگای دیالە هۆشداری دەدا کە ماوەی 14 ساڵە هاتنی ئاوارە بە لێشاو بۆتە مەترسی بۆ سەر دیموگرافیای ناوچە جێناکۆکەکان هاوکات ئاماژە بۆ هۆش دەکات کە هاتنی ئاوارەیەکی زۆر گرفتی بۆ خودی ئاوارەکانیش دروست کردووە. بەڕاستی حەقە سوپاسی شارە کوردیەکانی پارێزگای دیالە بکرێ و حکومەتی کوردستان بکرێت چونکە هاوکارەیەکی زۆریانی کردووە لە سەرەتای 2023 هەتاکو ئەمڕۆشی لەگەڵا بێ. بەڵێ زەخامەتێکی زۆر دروست بووە، ئەمە جێگەی ئەوێ، ڕێگەی ئەوێ، کارەبای ئەوێ، ئاوی ئەوێ، هاوکاری ئەوێ، دکتۆری ئەوێ، دەرمانی ئەوێ، بەڕاستی حکومەتی عێراقیش خۆی لە هاوکاریکردن تا ڕادەیەک کەر کردووە. بۆیە ئەبێ هەوڵ بدەین، ئەبێ هەوڵ بدەین بە زووترین کات هیچ نەبێ جانبی ئینسانی هەوڵ دێن ئەو خەڵکانە بگەڕێتەوە بۆ شوێنی باو باپیرانی خۆی دەوامی لێوەیە، مەدرەسەی لێوەیە، زەرعات. بەڕاستی مانەوەیان لێرە بارقورسیە بۆ ئەوانیش و بارقورسیە بۆ ئێمەش. بۆیە ئێمە ئەبێ هاوکار بین ئەوان بگەڕنەوە بۆ شوێنی خۆیان. الوضع الأمني داخل محافظة ديالى مرتبط بالوضع السياسي ومرتبط بظل المنظومة. إبراهيم محمد وەک چالاکوانێکی مەدەنی لە پارێزگای دیالە باس لەوە دەکات دۆخی ئەمنی لە دیالە و ناوچەکانی دیکە پێوەستە بە دۆخی سیاسیەوە. هەر کاتێک نێوانی سیاسیەکان خراپە ئەوە دۆخی ئەمنی ڕوو لە خراپی دەکات. ناشیشارێتەوە کە بەهۆی ئەوەی بەرپرسان لە ناوچە جیاجیەکان عێراق و بەتایبەت لە سنووری دیالە و بەغا لەسەر پۆستەکان ناکۆکن ئەو کات ناکۆکیەکان ڕنگ دەداتەوە و تەقینەوەکان زیاتەکە. بەرپرسی کاروباری مرۆییش لە ئیدارەی کرمیان ئاماژە بۆ دەکا کە ئەوان ناتوانن هیچ ئاوارەیەک لە ناوچەکە ناچار بکەن کە بگەڕێتەوە بۆ زیاتی خۆی. ئێمە مەبدەیەکی دیاریکراومان هەیە کە هیچ خێزانێک ناچار ناکەین بگەڕانەوە بۆ شوێنی نیشتەجێبوونی خۆی و ئامادەی وەرگرتنی خێزانی زیاتریشمانەیە. ئەمە ئێستا لە هەردوو کامپی تازە دێ و قۆرەت و توانای لەخۆگرتنی هەزار خێزانی ئاوارەمان هەیە لە حاڵی ڕوودانی هەرتو نوتیژیەکە لە خورمات و یا لە خۆراوای عێراقیشکە ڕووداوەکان ئێستا بە جۆرێک لە جۆرەکان گرجی و ئاڵۆزی جیاجیا هەیە. ئامادەی لەخۆگرتنی هەزار خێزانی ئاوارەمان تەنیا لە کامپەکانە هەیە. ساڵی 2023 ئاواتی گەلانی عێراق بە شێوەیەکی گشتی و گەلی کورد بە تایبەتی هاتە دی کە ڕژێمی سەدام حوسێن ڕووخا. بەڵام لەو کاتەوە تا ئەمڕۆ شەپۆلی ئاوارەبوونی هاوڵاتیان لە ناوڕاست و ڕۆژئاوای عێراق بۆ هەرێمی کوردستان بۆتە دیاردە. ئەوەش بۆتە مەترسیەک بۆ سەر دیموگرافیای هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.